راستی زیاتر لەگەڵی ڕاستەوە بۆ پارتیش زیاتر حتا پارتی ئیدی دەستوردانانیش نەبوو بۆ کوردستان یعنی ئەو خەتەیە پێێنا پەرلەمان عوسمان خۆ دەزانی هەرێ من نەبوو دەستوری بخواندانێ نام چێیەکە ئیدارەیەکی پەرلەمان پێ حکومەتەیە لێ دەستوری دانی بۆ زانی پۆر ئیدارەیەکی ئەوەش پارتی لەگەڵی نەبوو کە دەستور دان دیسان هەر لەبەرەوەی کە ئەوە لەگەڵ حکمی ذاتی ناگونجێ لەو شتانە پارتی دائیما تۆزەهێنتر بوو یعنی تحافظی هەبوو نەیویست مەسەڵەن دەستورە شتی تر ئەوانە زیاتر بەولاهێنیەتر هەرچی یەکێتی بوو کراوە